سڵاوتان لێبێ خۆشەویستان، لە پرۆگرامی کوردکار بە دیداری ئێوەی خۆشەویست شاد بووینەوە. حەزەکەم پێتان ڕابگەێنم لەم پرۆگرامەیە کە بەشێک لە پلانی پرۆگراممان گۆڕیوە، پرۆگرامێکی زۆر زۆر تایبەتمان بۆ ئامادە کردوون کە جیاوازە لە پرۆگرامەکانی پێشوو. ئەم جاریان تەواوی بەرنامەکە تەرخان دەکەین بۆ پێنج ئۆتۆمبیلی کلاسی کە مۆدێلی ئەم ئۆتۆمبیلانە زۆر زۆر کۆنن کە هی ساڵی بیستەکان و سیەکانە. پێمان خۆش بوو لەم پرۆگرامەیە بە تایبەت لەسەر ئەم ئۆتۆمبیلانە بدوێین، چونکە بەشێک لە ئۆتۆمبیلەکان کێشەی تەکنیکیان هەیە، ناجوڵێن، لە شوێنی خۆیان سابتن و خاوەنی ئۆتۆمبیلەکەش پێی خۆش نەبێ ڕەنگە بیجوڵێنین. بۆیە بڕیارماندا کە ئەم جارەیان ئێمە بچین لای ئۆتۆمبیلەکان و خاوەنی ئۆتۆمبیلەکان بدوێنین، ئەم پێنج ئۆتۆمبیلە بە ئێوە بناسێنین. یەکێک لەو ئۆتۆمبیلانە کە یەکەم ئۆتۆمبیلە لە عێراقدا ژمارەی ڕێگەپێدانی بەڕێوبەرایەتی هاتوچۆی پێدراوە، وەک باسی دەکا خاوەنی ئەم ئۆتۆمبیلە ئەو کاتە بەڕێوبەرایەتی هاتوچۆ نەبووە، بەڕێوبەرایەتیکی تر بووە. بۆ ئەم گفتوگۆ بۆ ئەم مێژووی ئەم ئۆتۆمبیلانە ئێمە پێمان خۆشە بچینە لای خاوەنی ئەم ئۆتۆمبیلانە و بە ئێوەی ئاشنا بکەین. بینەرمان بن. سڵاوتان لەبێ خۆشەویستان، وەکو ئاماژەم پێکردن فەرمونون ئێوە ئەو ئۆتۆمبیلە زۆر زۆر ناوازانە. تەبعەن ئێمە لێرە دەچینە لای کاک عەلی. کاک عەلی یەکێکە لە ئەو پیاوە بەڕێزانی کە لە شاری هەولێر خەریکی ئۆتۆمبیلی کلاسیکە، مەودەیەکی زۆرە کە وەکو کڕین و فرۆشتن و وەکو ئەوەیشی کە ئۆتۆمبیل دەهێنێت لێرە نۆژەنی دەکاتەوە دووبارە دەیخاتەوە بازاڕەکان. سڵاوت لێبێ کاک عەلی. خۆش بیا، خۆش ئەم کاتەو باش. خۆش بیا، خۆش سپاس. زۆر زۆر سپاس. خۆش بیا، خۆش سپاس. سپاسی جەنابت دەکەین کە ئیزن داین ئێمە بێین لە لای ئۆتۆمبیلەکانی جەنابت، بەخێر بێن. پرۆگرامێکی تایبەتی لەگەڵا ئامادە بکەین. بەخێر بێن سەرچاو. پێمان خۆشە خۆت بە ئێمە و بە بینەران بناسێنی پێشتر. من ناوم عەلی ڕەحمان عومەرە، دانیشتووی شاری هەولێرم، بە عەلی لاولاو ناوبانگم هەیە. کاک عەلی جان، پێم خۆشە کە سەرەتا ئاماژە بەوە بکەین تۆ لە ساڵی چەنەوە خەریکی ئۆتۆمبیلی کلاسیکی، ئەم ئۆتۆمبیلانە لە کوێوە ئەهێنیت؟ لە 2004ەوە خەریکی ئەو ئۆتۆمبیلانەما، شار بە شار دەگەڕێم، لە هەموو شارەکانی عێراق دەگەڕێم. سیارەکی کۆن هەبی ئاگادارم دەکەنەوە، دەچم دایانکڕم و لێرە نوێژەنیان دەکەمەوە لە پیشەسازی باشوور. خۆت سەنتەرێکت هەیە، شوێنێکت هەیە کە تیا نوێژەن بکەیت یاخود دەبیتە؟ بەڵێ بەڵێ، خۆم لە پیشەسازی باشوور لە شاری هەولێر، لەوێ گەراجەکم هەیە، شوێنەکم هەیە، هەندێک fitter و wireman ی برادریشم هەیە هاریکاری دەکەن، وەکی حاجی سلاحی، وەکی مامۆ fitter ی، وەکی ئەو سبقچیانەش کە هاریکاریم دەکەن، وەکی کاک سەمەد و ئەو برادرانە. کاک عەلی جان، تۆ بۆ پارچەی یەدەگی ئەم ئۆتۆمبیلانە بەڵێ. کێشەت بۆ دروست نابێ؟ بەرێ وەڵی جاروەیە کێشەم لە بۆ دروست دەبێ. لێرە دەچمە بەغدایە، لێرە دەچمە بەسرایە. بۆ نمونە ئێستا ئەو سیارەیە بەڵێ. ناوی ئۆستنە، ناوی ئۆستنە باشە. بەریتانیا، ناوی ئۆستنە بەریتانیا، ساری 1928 مۆدیلەکەی. بەڵێ. ئەوە کە هینام دوو wheel ی پێشەوەی نەبوو، چوومە بەغدایە بەدەستم نەکرد. ڕۆژێک لە ڕۆژان چوومە مووسڵێ، پیاسەم دەکرد لەو بەری مووسڵ. پێشتر خەڵک دەستی کورد بوو لە بۆ پەنجەرە و شتیوە، دوو wheel ی پێشەوەیان کرد بە پەنجەرەی دیواری، لە ناو دیواریان دانابوو. پارەم داینێ، لە ناو دیواری دەرم هینان و بە ڕملی خاوێنم کرد و هاشتمە سەر سارێ و ئێستا لە پێش چاوی خۆتان دەبینن. زۆر باشە. بەڵێ. خۆشەویستان، وەکو ئاماژەمان پێکرد لە سەرەتای بەرنامەکەوە، ئەم ئۆتۆمبیلە یەکێکە لەو ئۆتۆمبیلانەی کە لە وڵاتی عێراق بۆ یەکەم جار تابلۆی پێدراوە. کاک عەلی جان، ئەگەر باسی ئەوما بۆ بکەی سەرەتا چۆن ژمارەی بۆ وەرگیراوە یاخود زانیاریەکان چین لەسەر ئەوەی کە ئەم ئۆتۆمبیلە یەکەم ئۆتۆمبیلە لە عێراقا تابلۆی وەرگردووە؟ بەڵێ، ئەو سیارەیە، مۆدیل 28، ئەو کاتی مدیریت مرور نەبووە لە عێراق، مدیریت شرطة نقلیات هەبووە. ساری سی مرور دامەزرا لە عێراق. ئەو کاتی کە یەکەمی سیارەیە ڕقمیان کردیا، ژمارەیان لە بۆ دانایە. ژمارە یەکەمی شیمایەکەوە بە ناوی زابتەکی بەریتانیە، وەختی خەوە لە شەریکەی نەفتی کەرکوچێ بووە. یعنی ئەم سیارەیە تا ئێستاش بە ناو زابتێکی بریتانیەوەیە؟ بەڵێ بەڵێ، بەس ساڵ بە ساڵ کە سەنەوی گۆڕایە، ئێستا 8 سەنەوی 8 ڕقمی هەیە. بەڵێ. سەنەوی یەکەمی بە ناوی زابتەکی بەریتانیا لە شەریکەی نەوتی کەرکووکە. تێدەگەی؟ بۆ نمونە ئێستا ئەو سیارەیە گەچ حەماوەی سیارەکانی تکە لە ژۆرێ بەس ئیوی لێرەیە. لێرەیە. ئیوی لە سەبۆنیتە. بەڵێ. فلچەی بەدەستیە. بەڵێ. فلچەی ئەوەی ئاوێکە بەدەستیە بەدەستی دەبی ئا ئیشێ بکەی. مەکینەکەی خۆیتی گێڕی خۆیتی هەموو شتەکانی خۆیتی دەستکاریمان نەکردێ بەس نۆژەنمان کردیتەوە. بەس نۆژەن کراوە. بەڵێ. لە بازاڕە ئێستا ئۆتۆمبێلێکی ئاوا نرخی ئەم ئۆتۆمبێلە دەوری چەندایە؟ ئێستا ئەمن ئەو ئەو ئۆتۆمبێلەم کە کڕیە لە بۆ ئەم شەریکەیم کڕیە شەریکەی دۆمۆس شەریکەی نۆبلستی بەڵێ. بە چار دەفتەری دایکمەوە. بەڵێ. یعنی 40,000 دۆلار. بەڵێ. بەرێ. خۆشەویستان وەک ئاماژەی پێکرد یەکێک لەو شتە زۆر سەیرانەی کە دەیبینین فڵچەی ئەم ئۆتۆمبیلە. بەڵێ ئەوە بالعکس دەبیتەوە دەبێتەوە بالعکس دەبیتەوە ئێستا بەدەست ئەگەر ئاماژەی ئێستا فەرموو تەمەشاکەن پاکردنەوەی جامی ئەم ئۆتۆمبیلە ئەگەر بمانەوێت لە ڕۆژی بارانوانە بەدەست پاک دەکرێتەوە. هەڵبەتە جامەکەشی بچووکە وەکو ئێستا زۆر ئیشی ئۆتۆمبیل یاخود کۆمپانیەکانی ئۆتۆمبیل گرنگیان بەوە نەداوە وەکو کاک علی ئاماژەی پێکرد یەکێکی تر لە سەرسوڕێنەرەکان ئەمە گێچی حەماوەی ئۆتۆمبیلەکەیە ینی بزوێنەرەکەی لێرەوەیە چی زانیارێکی تر هەیە لەسەر ئەم ئۆتۆمبیلە کاک علی ئەگەر ئاماژەی پێ بکەی بۆمان؟ بەڵێ ئەو سیارەیە ئەو هۆرنیتی. بەڵێ. ئەوە هۆرنی تو هۆرنی ئارمێسەیە دەسوڕێتن. ئەوەش هەر بەدەستە. بەڵێ ئەمەش هەر بەدەستە. بۆ نمونە ئێستا ئەو سیارەیە سلفی نییە سویجی دەکەیەوە هندری لێ دەدەی ئەوە هندریتی بە هندری ئیشێ دەکا. بۆ نمونە ئەوە ئەمە سیار لایتە کە سیارە عاتڵ دەبی شەوە دەبینی تاریکە فانۆسە دای دەگیرسێنی ڕۆناکایی دەداتێ. بۆ نموونە سەیارەکەت چا دەکەینەوە. خۆشەویستان ئەمە مەڵێ نەمان بینیوە لە زۆرێک لە فیلیمە سینەمایە کۆنەکاندا یاخود لە ئەکتەری بەناوبانگی کۆمیدی چارلی چاپلین بینیومانە کە هندر بە ئۆتۆمبێلەکە لێدا ئەمە یەکێکە لەو ئۆتۆمبێلانەی کە لە سینەمای کۆنە بینیومانە کاک عەلی گیان ئەگەر ئاماژەی پێ بکەی بۆمان چی شتێکی سەیر و سەمەرەتر هەیە لەم ئۆتۆمبێلە؟ بەرێ بۆ نموونە ژمارەکەی ئێستا زۆر کەس هەیە پرسیار دەکە دەرێ 53 ئەلف با چیە؟ 53 ساری سیەکان ئەوە نەوە برێن عێراق بەغداد تێدەگەی 53 ئەلف عێراق بە بەغداد پێشتر ئەوە بووە کورت کراوەی عێراق بەغداد بووە پێشترێ بە ژمارە هەبووە یعنی بە بە حرف هەبووە بە ئەوە هەبووە یعنی بۆ نموونە 53 عێراق بەغداد 53 ئەلف بە ئەلف ئەلف عێراق بە بەغدایە. ئەم ئۆتۆمبێلە بە گاز ئیشی ئەکرد یاخود بە بەنزین؟ نەخێر بە بەنزین ئیشی دەکرد. بە بەنزین ئیشی دەکرد. بەرێ. ئەگەر ئێستا بۆ نموونە بتێ ئێوە نۆژەنتان کردۆتەوە. بەرێ. چۆن بزوێنەر یان مەکینەی ئەم ئۆتۆمبێلەتان دەست کەوتەوە؟ یعنی خۆیتان نۆژەن کردەوە یاخود تازەتان بۆ هێنا؟ بەرێ ئەوەی خۆی نۆژەنمان کردەوە یعنی من 15 ڕۆژ 20 ڕۆژ بەس خەریکی مەکینەکەی من کەەوە نۆژەنم کردەوە لە باش لە پیشەسازی باشوور. بۆ نمونە ئێستا ئەم مەکینەی ئەو سارەیە جیاوازی هەیە لەگەر سیارەکان تا بۆ نمونە ئێستا ئەوە water pump ی نییە ئەوە کە حەماوەی هەردەستی بەخۆی خۆی سار دەکاتەوە یعنی دەرشێتەوە کەرشاوە دووبارە ئاوە سارد و گەرمەکە ئەو دەبیتن حەماوەکەی دادەبەزی. هیچ کام لە دانیشتوانی ئێرە داوایان لێ نەکردوویت ئەم ئۆتۆمبێلەتان لێ وەربگرن بۆ مەبەستی بوو گواستنەوە بێ بۆ حەفلە بێ بۆ ئەو شتانە هەر نەکەرم ئۆتۆمبێلە هەموو ئۆتۆمبێلەکان. بەرێ زۆر کەس داوا دەکاتن بەس ئەمە بەڕاستی لە بۆ جوانی دامان نایە لێرە. بۆ ئەوەی کەوا زەوقەکی خۆمانی لێ وەرگرین. دەستت خۆش بێ دەچینە سەر باسی ئۆتۆمبێلەکانی تر. کاک عەلی جان دینە سەر باسی ئۆتۆمبێلی بەناوبانگی ئەڵمانی مێرسیدس بێنز یەکێکە لەو ئۆتۆمبێلانەی کە هەوادارێکی زۆر زۆر باشی هەیە لە دنیادا خاسەن ئۆتۆمبێلە کلاسیکەکان ئەم ئۆتۆمبێلە مۆدیلی چەندە؟ ئەم ئۆتۆمبێلە مۆدیلی 1957 ە. باشە. ئەمە عەنچەی پێ دەرێن، کوردەواری خۆمان پێمان دەگوت عەنچە. بۆچی پێیان دەگوت عەنچە؟ عەنچە یەعنی لە کۆنەوە هەر سەیارەک مۆدیلی خۆی هەبووە، وەکی بە زیلەکانیان دەگوت شلەخەجێ. بەڵێ. تێدەگەی؟ بۆیان دەگوت عەنچە. بەڵێ. یەعنی هەر سەیارەک نازناوێکی خۆی هەبوو. باشە. بەرێ. ئەمش هەر وەکو ئۆتۆمبێلەکانی تر نا ئەمەیان تابلۆی تازەیە کاک عەلی. بەڵێ ئەمە تابلۆی سڵاحەدین سڵاحەدینە ئەوە 190 ئەو ئەم مۆدێلی مۆدیلی 190. نا مۆدیلی 57 حەجمەکەی 190 پێ بەڵێ بەڵێ بەرێ ئەوە حەجمەکەی 190 مەکینەشی فافۆنە مەکینەشی فافۆنە هەر وەکی دۆخی قەدیم مایتەوە ئەو سەیارەیە. وەکو بەشی ناوەوەی چی شتێک زیاد کرا بۆ ئەم ئۆتۆمبێلە لە مۆدیلی 57 دا چی شتێکی بۆ زیاد کراوە؟ هیچ شتێکی بۆ زیاد نەکرا هەتا ئێستا گێری هەر لە سوکانە ئەمە. بەڵێ. هەتا ئێستا گێری هەر لە سوکانە و ئیحتیادی خۆی هیچ شتێکی لێ نەگۆڕایە بەس ئەمن نۆژەنم کردیتەوە. بەڕاستی خۆشەویستان ناوی ئەم ئۆتۆمبێلە هێندە ناوازەیە. کە دەتوانن چێژی لێ وەرببینی. یەکێکە لەو ئۆتۆمبێلانەی کە گێڕی ئەم ئۆتۆمبێلە لە سوکانە. کاک عەلی ئەگەر ئاماژەی پێ بکەی بۆمان چی شتێکی تر زۆر سەرسوڕهێنەرە لەم ئۆتۆمبێلە ئەگەر بۆمان باس بکەی. وەڵاهی زۆر شتەی ئەستا ئەمە ئەو سیارە کۆنانە. بەڵێ. تایە پشتەوەی ئەوایە لارە. لارە. لارە بەرێ کە سوار دەبی دەیاژۆی تایەکە بەخۆی خۆی ڕاست دەکاتەوە. خۆی ڕاست دەکاتەوە. ئەوە زۆر ئەوە یەکێکە لەو مواسەفاتانەی کە لەم ئۆتۆمبێلە بەکارهاتووە. بەڵێ بەڵێ. خۆشەویستان ئێمە لە بەرنامەکانی پێشووە ئاماژەمان بە مێژووی مێرسیدس کردووە کە لە کەیەوە دروست بوو و چۆن هاتووەتە بازاڕەکان و دیزاینەرەکەی کێ لە بەشەکانی پێشوە باسمان کردو بۆیە بە تەفاسیلی ناچینە سەری چکە سێ ئۆتۆمبیلی کەشمان ماوە دەبێ باسی بکەین بەڕاستی یەکێکی تر لەو ئۆتۆمبیلە زۆر زۆر نایابانەی کە لاو ئێمەیە بەناوبانگە ئۆپڵ ئێمە ئۆپڵ تەنها لە ساڵی نەوەتەکانەوە لە سەروی 95 و 96 و ئەوانە و تا دەگاتە 2000ەکان بەدەستی ئێمە گەیشت بە کوالێتیکی باش و ئەوانە کە ئەم ئۆتۆمبیلەمان بینی ئۆپڵێک کاک عەلی ئەم ئۆتۆمبیلە مۆدیلی چەندە؟ بەرێ ئەو ئۆتۆمبیلە مۆدیلی 1960 1960. ئەمە ئۆپل ریکۆردی پێ دەرێن. بەڵێ. ئۆپل ریکۆرد ئەمە نیو سلایدە سلایدەکەی کارەبایی نییە بە کوردەواری خۆمان دەرێن سەرچۆپی. سەرچۆپی بەڵێ ئەمە بە سەرچۆپی بە ئەوەی خۆمانە ئەوە دەبیتەوە بۆی. خۆشەویستان ئۆتۆمبێلێک ساڵی ئۆتۆمبێلێک ساڵی 1960 ەکان دروست کرا و ئەم ئۆتۆمبێلە سلایدی هەیە ینی بهێنە لە پێش چاوی خۆت بازرگانی ئۆتۆمبێل هەر لە سەرەتای دروستبوونەکانیەوە کاری لەسەر ئەوە کردووە ڕۆژ بە ڕۆژ مواسەفاتی باشتر کوالێتی باشتر بخاتە ناو ئۆتۆمبیلەکانیەوە هەر شتێکی کە کە لەم ئۆتۆمبیلە سەرسوڕهێنەر بێ بۆ ئێمەی باس بکەی کاک عەلی. ئەمەش گێڕی هەر لە سوکانە. بەڵێ. چار پستنە هەموو شتێکی لەسەر ئەوەی خۆیتی لەسەر بیلادی خۆیتی. ئێوە تەنها بەشی دەرەوەیتان نۆژەن بەڵێ ئەمە بە هاژوشتن هینامەوە تۆیکەوە لە موسڵێ کڕیم ئەمە بە هاژوشتن هێنامەوە هەتاکو ئێرە ئەمە تاک دەرکەیە بەڵێ ریکۆردی پێ دەرێن. هیچ کەس هەبووە کە بێتە ئێرە خولیای بێ بیەوێ ڕەسمی لەگەڵا بگرێ یان خود بێتە ئێرە بیەوێت ئەم ئۆتۆمبێلە لێتان بکڕێت؟ بەرێ بەرێ زۆر کەس هەیە یانی بەڕاستی هێواران ئێرە زۆر قەرەباڵغ دەبی خەڵک دێ ڕسمی لەگەر دەگری زۆر کەس هەیە داوامان لێ دەکە دەرێ بگواستنەوەنمان هەیە بەڕاستی ئەمەش دڵمان پێوەیە نادەینە ئەم چونکە جارێک دامانێ سارەکان عەدم کردو جا بۆمایان هیناوە لەبەر هەندێ یانی دڵمان پێوەیە بەڕاستی. خۆشەویستان یەکێکی تر لەو ئۆتۆمبێلە هەرە ناوازانە ئۆتۆمبێلی پاکاردە کە ساڵی 1937 دروست کراوە ئەم ئۆتۆمبێلە ئۆتۆمبێلێکی ئەمریکیە شکڵ و شێوە و دیزاینێکی زۆر زۆر تایبەتی هەیە پێم خۆشە کاک عەلی خۆی باسی بکە بەڕاستی ئەوەنە بە تام و لەزەت و بە چێژ و بە جوانیەک پێشکەشی دەکات ینی هەر حەزەکەی گوێی لێ بگری کاک عەلی گیان ئەگەر باسێکی ئەم ئۆتۆمبێلەمان بۆ بکەیت. بەلێ ئەو ئۆتۆمبێلە ئەمریکیە ناوی پەکەرتە. پەکەرت. مۆدیلەکەی 1937 ە. ئەم ئۆتۆمبێلە مەکینەی خۆی بوو مەکینەی خۆ بوو ئێستا مەکینەمان گۆڕیە مەکینەی خۆشی وایە ئێستا مەکینەی بەتەمان هاویشتە سەرێ لە بەرەی تەبریدیشمان لۆ تێخستێ جار بەجار تەبریدیشی هەیە. بەڵێ تەبریدیشی هەیە جار بەجار مدیر شەریکەکەی خۆمان دکتۆر نامۆ پیاسەی پێ دەکاتن لەبەر هەندێ وامان لێ کردە ئەمەش چەتری سەریتی چەترەکەی سیارەکانی ئێستا هەمووی تۆماتیکە ئەمە بەدەستی دەبی ئەوە لێ بکەی بەدەستی لاری بکەیەوە دایبنێیەوە. یەکێک لەو شتە سەیرانەی کە بینیم کاک عەلی سپێری ئەم ئۆتۆمبێلە دوو تای لەگەڵا لە جیاتی تایەک و هەردووکیشی لەسەر چاملغی پێشەوەیە. بەرێ ئەم سەیارەیە لۆ دوو سپێرەیە لەبەرئەوەی هەیکەلی زۆر قورسە. بەڵێ. هەیکەلی قورسایەکی یەکجار زۆری هەیە لەبەر هەندێ دوو سپێریان لەبۆ دانایە سپێرە کەوا بتەقی یاخود پەنچەر بی ئەوی تکە دابنێینەوە. هەر ئۆتۆمبێلە ئەمریکیەکان بۆ بەناوبانگن ئۆتۆمبێلی پان و پۆڕ و ئۆتۆمبێلی قورسن. بەڵێ بەڵێ. لە ڕووی ئیشکردنی ئەم ئۆتۆمبێلەوە. لە ڕووی ئیشکردنی ئەو ئۆتۆمبێلەشەوە ئەم ئۆتۆمبێلە چ جیاوازێکی نیە لەگەر ئۆتۆمبێلەکانی تر عەینەن چار وایەرە تێدەگەی لۆ وەختی خۆی ئێستا فیتەر زۆر کەم بوو ئێستا فیتەر زۆر بووە لەبەرئەوەی ساری ئێستا هەموو عەقڵیە ئەمە عەقڵی نەبووە ئەمە چار وایەر بووە لە کوێندرێ لە دەشتایەکی تێک چووبایە سایەق بەخۆی چای دەکردەوە. شوفێرەکە با دەهاتە خوارێ بە خۆی چای دەکردەوە. کاک عەلی پێش ئەوەی ئەم بزوێنەرە تازەیە بخەنە سەری، گێڕی ئەم ئۆتۆمبێلە گێڕی عادی بوو یاخود گێڕی ئۆتۆماتیک بوو؟ بەڵێ گێڕی عادی بوو، سێ گێڕ بوو، گێڕە گێڕەکەی دوو لە هەموویان بە قوەتر بوو. زۆر باشە ئەمە لە ڕووی سعرەوە لە بازاڕدا ئێستاکە لە دەوری چەندە نرخی ئەگەر کەسێک بیەوێت؟ ئەلم ئۆتۆمبێلە بەردەست بخات یاخود بیکڕێ کێشەی بۆ دروست نابێ لەبەر گرانی؟ نەخێر نەخێر کێشەی هیچ لە بۆ دروست نابی لەبەر ئێستاوە سعرەکەی مچینە بگاتە چار دەفتەر و نیو. بەڵێ. 45 هەزار دۆلار ئەم ئۆتۆمبێلە ژمارەکەشی جیاوازیە لەگەر ئەوانی تر ئەمە 25 ڕا دال 25 ڕمادی پێشترێ ئەلف با بوو. بەێ ڕمادی هەبوو ئێستا لە زیاد ئەمبار ڕمادی هەبووە پێشترێ. ئەگەر کەسێک بیە لەم ئۆتۆمبیلە دەست بخات ینی هەیە ئێستا وەکو ئەمە ئۆتۆمبیلی کەما بێت یاخود ژمارەیان زۆر زۆر کەمە؟ نەخێر ئەمانە ژمارەیان زۆر زۆر کەمە ژمارەیان شتی وا نما ئێستا. هیچ جهتێکی حکومی یاخود کەسایەتیەک داوای لێ کردوو کە مۆزەخانەیەک شوێنێک بکەنەوە ئۆتۆمبیلانەی لێ دابنن؟ بەڕاستی ئەمن هەموو ساڵێ بەشداری پیشانگای نێودەوڵەتی دەکەم لە پیشانگای نێودەوڵەتی پارێزگاری هەولێم لێم پرسی گوتێ تو ئەم سیارانە خڕ دەکەیەوە و دوایە هەرزان فرۆشیان دەکەی ئێ گوتم باشە با حکومەت پارچە ئەرزەکم لە بۆ داوینکە ئەمنۆکی پیشانگایەکی دایدێنم وەکی کەلتورەکی دایدێنم با خەڵک تەمەشایان کا. کاک عەلی ئێستاکە وەکو ئاماژەمان پێکرد لە نێو کارەکەی ئێوە کۆمەڵێک گەنجی زۆر هاتوتە پێشەوە کە خولیای ئۆتۆمبیلی کلاسیکیان هەیە لە تەمەنی ئێوانی ڕەنگە ئێوە لەبەر یادەوەری و لەبەر ئەوەی کە لە گەنجێتیا ئۆتۆمبیلانتان بەکارهێناوە بۆ گەڕانەوەی ئەو یادەوەریانەی خۆتان ئەم کارە بکەن. قسەتان چییە بۆ گەنجانەی کە ئێستا هەواداری ئۆتۆمبیلی کلاسیکن؟ بەڕاستی ئەو ئۆتۆمبیلانەی ئێستا تام و چێژێکی خۆی هەیە. ئێستا من سیارەی ئاخیر مۆدیلم بدەیە کەیفم پێ نایە بەڕاستی. ئێستا من لەبەرەی ئەو سیارانە نمایە بچمە ناو شەقامەکان ئەم خەڵک ئەم خەڵکەوە هەمووی تەمەشای ئەو سیارانە دەکە لەبەرەی ئەو سیارانە نمایە ئێستا. ئێستاش من ئەگەر زۆری بینمە دەرێ هەموو ڕۆژە بینمە دەرێ کەس تەمەشای ئەو سیارانە ناکە بۆیە لە جێی خۆی دامان نایە ئێستا هەفتەی جارێک مانگی جارێک پیاسەکی پێ دەکەین تام چێژێکی خۆی هەیە. کاک عەلی ئەگەر کێشەت بۆ دروست نەکەین لە ماڵەوە هیچ کات لە تەمەنی گەنجییا یادەوەریی خۆش کەسێک بە خەیاڵتا بێتەوە کە بەم ئۆتۆمبێلە. بەڕاستی ڕۆژێک لە ڕۆژان دۆجەکم هەبوو دەهاتمەوە ماڵەوە تازیە کە بوو لە خوار ماریمە ژنم داهاتنە دەرێ لە تازیە ژنەک لە ئاخیری پەڕۆشی ناو دەمی نابوو پێ دەکەنی ئەم ژرام گە گوتم پلاوە بەچ پێ دەکەنی گوت کوڕم لەگەر توم نییە گوتم نا بەخوای لەگەرم تا گوت وەڵی کوڕم چ لێ بشارمەوە وەختی خۆی بۆ بکاتم بە سارەکی وابوو دیار بوو برینی کولابووە. ئەوە یەکێکە لە یادەوەرە خۆشەکان وەکو من ویستم ئاماژەی پێ بکەین وەکو یادەوەری خۆت کە خۆت یادەوەریەکت هەبووبێ لەگەڵە بە گەنجێتی. وەڵای بە گەنجێتی ئەمە ئەو سارانە. وەکو ئاماژەم پێ کرد گەر کێشە بۆ دروست نەکەین. نەخێر کێشەمان لەوە دروست نەکەین ئەمە چی ئەوان بەسەرهات نییە لەگەڵ سارانە لەبەرەوەی ئەو سارانەکەوە وەختی خۆی مام مەولودە کە بوو جیرانمان لە مەخموری ئەو کاتی ماروان لە مەخموری بوو مام مەولودە کە بوو مەلۆیان پێ دەگوت کەوا سارێ دەهاژ ئەمە ئەم سارەیە پشتەوەی مۆدیر 57 بوو شۆفرلێت بوو خۆمان پێوە دەکرد تام و چێژێکی خۆی هەبوو یعنی هەتا بۆنی بەنزینەکەی جیاوازی هەبوو لەگە بۆنی بەنزینی ئێستا. خۆشەویستان یەکێکی تر لەو ئۆتۆمبێلە هەرە ناوازانە کە هەر دروستکراوی وڵاتی ئەمریکایە بە ناوی بیوک ساڵی 1957 خراوەتە نێو بازاڕەکانەوە یەکێک بۆ لەو ئۆتۆمبێلە زۆر نایابانە کە بە بزوێنەرێکی هەشت بستۆن کە هەشت بستۆن یەکێکە لە ئۆتۆمبێلە هەرە ناوازەکان و بە شکڵ و شێوە و بە قەبارەیە دیارە کە ئۆتۆمبێلێکی زۆر خێرا و وەرزشی بووە. وەکو ئاماژەمان پێکرد کاک عەلی ئەوەندە بە تام و چێژ دەیگێڕێتەوە لە کۆتایی وابزانم کاک عەلی بەرنامەکە تەسلیمی جەنابتەکەم و من لێ چمە دەرەوە بێت جەنابت دیت بەرنامەکەمان بۆ پێشکەش بکەین. زۆر سپاس. ئەگەر ئاماژەی پێ بکەیت ئەم ئۆتۆمبێلە. ئەم ئۆتۆمبێلە ناوی بیوکە ئەمریکییە. ساڵی 1957 دروست کرایە ئەمە گێر تۆماتیکە پاوەرە تەبریدە یعنی ساڵی 1957 تەبرید هەبووە بەڵێ تەمشا ئەمە با یارمەتیت بەم ئەمە هەشت پستنە بەڵێ هەشت پستنە پاوەرە تەبریدە مەکینەی ڤیە مەکینەی ڤی کابرێتەشە زۆر زۆر بەقوەتە لە ڕۆیشتنی بەڕاستی هەشت پستن زۆر زۆر جیاوازیەکی هەیە لەگەڵ سەیارەکانی تر. زۆرێک لە ئۆتۆمبێلە کلاسیکەکان ئەلێرە و ڕووناککەرەوە یاخود light ی هەیە. بەڵێ ئەمە بلاجکتۆرە بەڵێ. بە شێوەیە شەوقێکی زۆری هەیە ئەمە زۆر زۆر لێخوڕینی زۆر زۆر خۆشە لە سەیارەکانی ئێستا خۆشترە بەڕاستی لێخوڕینی جادەی دەگری. زۆر باشە بەشێک لەو دیزاین و ئیشکردنی ئۆتۆمبیلانە کە ئەم ئستیلانەیە لەسەر ئەو ئۆتۆمبیلانە یەکێک بووە لەو نەخشە زۆر جیاوازانەی کە لە ئۆتۆمبیلی کلاسیکە ئاماژەی پێکراوە زۆرێک لە ئۆتۆمبیلەکان بەم مادە کلاسیکە ئستیلە کراوە کە ئێستا ئەم مادە کلاسی ئەم مادە ئستیلانە زۆر زەحمەتە دەست بکەوێتەوە. کاک عەلی ئەگەر بۆ نمونە پارچەیەک لەم پارچانەتان شکا یاخود ویستان بیگۆڕن چۆن دەستت ئەکەوێتەوە؟ وەڵڵاهی زەحمەتە دەبی بگەڕێم شار بە شار هەتا وەکی خۆی ببینمەوە زۆر جار وەی ئەو نیکلانە ڕەش دەبیتەوە یەعنی وێران دەبی یەعنی کۆن دەبی دەبی پێویستە ئەو نیکلانە لێکەمەوە بەخۆم بیان بەمە موسڵ یان بیان بەمە بەغدا دووبارە سەر لە نوێ نیکلیان بکەمەوە بە جیوەی بە زێبەقی. زۆر باشە یەکێک لە سەرسوڕهێنەرەکانی ئەم ئۆتۆمبێلە بریتییە لە جامی پێشەوەی ئەگەر سەیری بکەی بە جۆرێک بە قەوسی دروست کراوە یعنی زۆر زۆر زەحمەتە ئەگەر تۆ بتێ ئەم جامی پێشەوە دەستت بکەوێ وەکو بەشەکانی پێشوو فڵچەی ئەم ئۆتۆمبێلە کارەباییە یاخود هەر بەدەست بەڵێ کارەباییە ئەمە لە بەرەوەی 57 وچی مۆدیل 28ەکەی نییە بەڵێ برێن ئەوە شتی بەدەست ناکەویت. هیچ کام لەم ئۆتۆمبێلە کلاسیکانە هاتۆتە بەردەست ئێوە کە بە گاز ئیش بکا یاخود بە نەوت ئیش بکا یاخود بە مادەیەکی تر بێ هیچی وات بیستۆتەوە لەسەری؟ بەرێ بەرێ وەختی خۆی جێبەکەم بوو جێب ڕووسی بوو بە گازی ئیشی دەکرد. بە گاز. بەڵێ ئەویشم نۆژەن کردنەوە فرۆشتم ئەو. ڕاستە. تۆ حەز و خولیات لەگەڵ ئەم ئۆتۆمبێلانەیە. بەڵێ. وای لێ نەکردووی کە دەستت بگرێ بۆ ئیشی تر یاخود کاری ترت پێ نەگرێ تەنها خەریکی ئەم کارە بیت؟ بەخوا ئەمن ئێستا زۆر جارەوەیە هەیە لە دیار ئەو سەیارانەدا دەنیشتم وا حەز دەکەم یانی تام و چێژێکی خۆی هەیە یانی ئەو تامەی لەو سەیارانە هەیە لە سەیارە تر نییە لەبری ئەو سەیارانە کە ڕۆیش نایەتەوە جێ خۆی دووبارە دروست ناکرێتەوە کێ دە ئێستا ئەوە ئەو ئۆستنە کێ درێ شەریکەی مایە نمایە ئەو شەریکەی بۆ نمونە لە پیشانگەی نێودەوڵەتی هەولێر بەشداریم کرد بەریتانیەک هات گۆتی ئەوە من نەوەی ئەو کابرایەمە کە ئەو کابرای بەڵێ. ئەوەی دروست کردیا مستەر ئۆستن. ئەوەی سەرەتا. بەڵێ. کاک عەلی ئەگەر ئەم ئۆتۆمبێلانە لە شوێنێک کۆ بکەیتەوە وەکو پێشتر ئاماژەمان پێکرد دای بنێی بەڵێ. باشتر نابێت بۆ ئێوە ئێوە خۆتان هیچ هەوڵێکتان داوە کە بچنە جیهەتێکی پەیوەندیدار تاوەکو شوێنێکتان بۆ دابین بکەن بچنە شوێنێک ئەم ئۆتۆمبێلانە دابنێن ئێستا ئێمە لە دونیا و لە وڵاتانی دونیای بینین ئۆتۆمبێلێک کە باس دەکرێت لە نیو ملیۆن دۆلار و ملیۆن دۆلار کڕین و فرۆشتنی پێوە دەکرێت بەڵام ئۆتۆمبێلێکی ئاوا بە 4000 دۆلار یان بە مەبلەغێکی کەمتر ئایا قابیلی ئەم ئۆتۆمبێلەیە؟ نەخێر ئەمە ئێستا زۆر کەسێ درێ بیفرۆشم بەس ئەمن وەختی خۆی ئەمن ئەو سەیارانم کە کڕی بوو فرۆشتیتمە ئەو کۆمپانیای کۆمپانیای دۆمۆس ئەو کڕیتی کۆمپانیای دۆمۆزی زۆر کەسێ ینی پرسیار لێ دەکا ئەوان نایفرۆشنەوە بەڕاستی. ڕاستە ئێمە زۆر زۆر سوپاست دەکەین ماندوومان کردی ئەگەر کۆتا قسەی جەنابت بۆ ئێمە و بۆ پرۆگراممان. بەڕاستی دەست خۆشتان لێ دەکەم بەڕاستی ئەم شتانەی کەوا ئەنگۆ دەیکەن پێویستە زۆر کەناڵ چاو لە ئێوە بکاتن لەبەرئەوەی ئەمە کە ڕۆیش ناگەڕێتەوە جێ خۆی ڕاستە. تە وەکی یادکردنەوەی باب و باپیران وانە ئەو ئەمە ئەو شتانەیان کە وەخت خۆی لێ دەخوری ئێستا لە جیلی ئێستا دەپرسی ئەم ئۆتۆمبێلە چیە دەرێ کاکە نازانم بۆ چیە لەبەرئەوەی فێر نەکرایە هیوادارم سەرکەوتوو بن زۆر زۆر سپاس سپاس بۆ تۆ. خۆشەویستان وەکو پێشتر ئاماژەمان پێکرد ئەم پرۆگرامەمان تایبەت کردبوو بەم پێنج ئۆتۆمبێلە و بەشێک لە ژیانی کاک عەلی کە یەکێکە لەو پیاوە خۆشەویستانەی کە بە خۆشحاڵیەوە درگای خۆی بۆ ئێمە کردەوە تاوەکو پرۆگرامێک لەسەر ئەم پێنج ئۆتۆمبێلە زۆر تایبەتە بکەین. تاوەکو بەرنامەیەکی تر و تاوەکو ئۆتۆمبێلێکی کلاسیکی تر بە خواتان دەسپێرین خواتان لەگەڵ.